خۆشەویستان، ئەگەر خوای گەورە تەمەنمان باقی کات، بەرەو ڕۆژانێک دەڕۆین، ڕۆژانێکی زۆر موبارەک و پیرۆز. بەرەو ڕۆژانێک دەڕۆین کە پێغەمبەری ئازیز و خۆشەویستمان صلی الله علیه وسلم دەفەرمێت هیچ ڕۆژێک نییە لە ڕۆژەکانی ساڵ کردەوەی چاک خێرتر بێ لەو 10 ڕۆژە، نۆمینەی حاجیان لەگەڵ ڕۆژی یەکەم ڕۆژی جەژنی قورباندا. خۆشەویستترین، گەورەترین ڕۆژ بەلای خوای پەروەردگارەوە ئەو 10 ڕۆژەیە، ئەو 10 ڕۆژە کە پشتیوان بەخوا کە پێوترێت 10ی ذی الحجە، لای خوای پەروەردگار لە ڕۆژی ڕەمەزان موبارەکترە. ئەم 10 ڕۆژە عیبادەتکردن تێیدا خێرترە لە ڕەمەزان. لە شەوەکاندا 10 شەوی لەیلەت القدر لە هەموو شەوێ موبارەکترە، لە ڕۆژەکانیشدا ئەم 10 ڕۆژەیە. بەڵێ خۆشەویستان، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی خۆشەویستترین ڕۆژن بەلای خوای پەروەردگارەوە، گەورەترین ڕۆژن بەلای خوای پەروەردگارەوە، موبارەکترین ڕۆژن ئەگەر ئینسان کردەوەی چاکی تێدا ئەنجام بدا. وتیانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، یعنی ئەوەندە گەورەیە ئەم ڕۆژانە، بەڵام گەورەیە بۆ کەسێک کردەوەی چاکی تێ ئەنجام بدا. بەڵام هەرچەندێک گەورەیە، بەڵام تۆ کە خراپە و تاوانی تێدا ئەنجام بدەی، قوڕبەسەری بۆ خۆت ئەنجامەدەی. ڕۆژێکی گەورەیە، هەر کەسێکیش عیبادەتی تیا بکات، خوای گەورە پاداشتی گەورەی بۆ دەنووسێت. وتیان ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، یعنی ئەم ڕۆژانە چاکەکردن لەم ڕۆژانەدا، کردەوەی چاک ئەنجام بدەی لەم ڕۆژانەدا خێرترە لەوەی کە لە پێناو خوادا شمشێرت پێ بێ و جیهاد بکەیت، لە پێناو خوادا تێبکۆشی؟ فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جیهادکردن لە پێناو خوادا بەقەت ئەوە خێر نییە کە لەم ڕۆژانەدا عیبادەت و خواپەرستی بکەی. ئەو کەسە کە خۆی دەخاتە مەترسیەوە، ژیانی خۆی دەخاتە مەترسیەوە، پاداشتی لەو کەسە گەورەتر نییە کە لەم ڕۆژانەدا عیبادەت و خواپەرستی بکات. ئیلا پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئیلا مەگەر پیاوێک بڕوا بۆ جیهاد، ئەوەی کە پێیەتی لە سەرۆت و سامان هەمووی تیا بچێ، خۆشی بکوژرێ، ئیلا ئەو کەسە مەگەر پاداشتی لەو کەسە گەورەتر بێ کە لەم ڕۆژانەدا عیبادەت و خواپەرستی و کردەوەی چاک ئەنجامەدە. کەواتە ئەم ڕۆژانە گومانە تێدا نەبێ پیرۆزترین و گەورەترین ڕۆژن. پار 10 ڕۆژەی ذوالحیجە بۆ هەندێک کەس خوالیان خۆش بێ ئاخە فرسەت بوو، ئێستا لە ژێر خۆڵدان. ئەم 10 ڕۆژەیش بۆ هەندێکی تر کە ئێستا زیندون ئاخر فرسەتە، جارێتر ئەم 10 ڕۆژە نابینەوە لەسەر زەویە. بەڵێ خۆشەویستان، بۆیە ئەم ڕۆژانە ڕۆژی جیهادکردن لە پێناو خوادایە. تۆش ئەم مۆبایلت لەو 10 ڕۆژەدا هەوڵدە دای بنێ، زۆر بەکاری مەهێنە. ئەو ئالوودەی کە ئێستا ئالوودە بیتە بۆ مۆبایلەوە، لەو 10 ڕۆژەدا بیشارەوە، یاخود با بە کەمی پێت بێ، خەریکی خواپەرستی خواناسی بە. پێشینانی پیاوچاک ڕەحمەتی خوایان لێ بێ، خواناسان لەم 10 ڕۆژەدا بە جۆرێک خۆیان ماندوو ئەکرد خەریک و لە توانایان دەربچێت. بۆی ئاگامان با لە خۆمان بێت، ئەم ڕۆژانە پیرۆزن، پیرۆزترن لە ڕەمەزان، پیرۆزترن لە ڕۆژەکانی مانگی پیرۆزی ڕەمەزان. بەپێی حەدیث پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کردەوەکردن تێیدا خێرتر و چاکتر و گەورەترە لەوەی کە لە مانگی ڕەمەزاندا کە چەندێک گەورەیە، هێشتا بەقەت ئەمە پیرۆز نییەت. بۆی ئاگامان با لە خۆمان بێت، ئەمە خاڵێکی گرنگە. یەکەم خاڵ بزانین ئەم مانگە مانگێکی زۆر پیرۆزە و ئەو 10 ڕۆژەش بە تایبەتی. چاکەکردن لەم ڕۆژەدا پێویستە ئەنجام بدرێت. ڕەزیلی مەکە، چروکی مەکە لەوەی کە چاکە و خێر ئەنجام بدەیت. پێغەمبەری سەرۆرمان صلی الله علیه وسلم ئامۆژگاریمان دەکات، دەفەرمێت فأكثروا فيهن من التهليل والتحميد والتكبير. لەم 10 ڕۆژەدا وەسیەتان بۆ کەم، ئامۆژگاریتان بۆ ئەکەم، زۆر زیکر و یادی خوا بکەن. زۆر سبحان الله بکەن، الحمدللە، لا اله الا الله والله اکبر، هەموو زیکرەکانی تریش زۆر بیکەن. فاکثروا، زۆر زیکری خوا بکەن لەم دە ڕۆژەدا. ئەوە ئامۆژگاری پێغەمبەری خۆشەویستە بۆ ئێمە صلی الله علیه وسلم. هەموو زیکرەکان الله ئەکبەرەکان کە لە جەژناندا دەکرێ، ئەم دە ڕۆژەش هەر سونەتە بکرێ هەتا چوارەم ڕۆژی جەژنیش. بۆیە ئەو الله ئەکبەرە بکەن، سبحان الله وبحمده، سبحان الله العظیم، سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر، و هەموو زیکرەکانی تریش ئەنجام بدەن. ئەو ئامۆژگاری خۆشەویستی خوایە صلی الله علیه وسلم. بۆیە لەم دە ڕۆژەدا قۆڵی لێ هەڵماڵە، پشتیوان بەخوا، عیبادەت بکە، چونکە لەوانەیە بۆ هەندێکمان ئاخر فرسەت بێ. مەڵێ گەنجم، مەڵێ ئیشەکانم تەواو نەبووە، مەڵێ خوێندنەکەم تەواو نەبووە. فرسەتە. هەزارەها گەنج هەبوون پارەکە ئەوەی گرتی ئەو ڕۆژانە بە عیبادەت و بە خواپەرستی بەسەر برد، خواناسی تێدا کرد، بێگومان بردیەوە، بە ئیزنی خوا پاداشتی وەردەگرێت. بەڵام ئەوەشی نەیگرت هەر مرد، بەڵام بە دڵنیایە پەشیمان دەبێتەوە و پەشیمانیش بۆتەوە. بۆیە خۆشەویستان زیکر و یادی خوای پەروەردگار لەم دە ڕۆژەدا خێرترە لەو زیکر و یادەی کە لە مانگی ڕەمەزاندا دەیکەیت. مانگی ڕەمەزان خۆمان ماندوو دەکەین، دەڵێن زۆر خێرە، بێگومان خێرە، موبارەکە، بەڵام ئەم خێرترە، ئەم دە ڕۆژە خێرترە ئەنجامدانی عیبادەت و خواپەرستی تێیدا. بۆیە ئینشاڵڵا خەمساردی مەکە، قۆڵی لێ هەڵماڵە، پشتیوان بەخوا، هەوڵێک بدە بەڵکو خوا لە خۆت ڕازی کەی. ئەوە گەورەترین ناز و نیعمەتە کە لە بەهەشتا، ورضوان من اللە اکبر، ڕازی بوونی خوا، خوای گەورە دەفەرمێ گەورەترین ناز و نیعمەتە لە بەهەشتا. دەی هەوڵ بدە، پشتیوان بەخوا، خۆت ماندوو کە، ئەوەندەی لە تواناتدا هەیە زیکر و یادی پەروەردگارت بکە، بەڵکو خوای گەورە ڕەحمت پێ بکات. یەکێتر لەو شتانەی کە زۆر گرنگە لەم ڕۆژانەدا ئەنجامی بدەین، یەکێک لە عیبادەتە گەورەکان ئەوانەی کە توانایان هەیە ڕۆژوو گرتنە. حدیث صحیحمان هەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم كان رسول الله صلی الله علیه وسلم يصوم تسع ذي الحجة نەک تاسع ذي الحجة. هەندێک کەس ئەڵێن کاکە حەدیسەکە باسی نۆیەمی حاجیان ئەکات کە ڕۆژی عەرەفەیە. نەخێر، ئەو کەسانە لە زمانی عەرەبی تێنەگەیشتوونە، چونکە حەدیسەکە نافەرمێ کانە یەصوم تاسع ذی الحجە، ئەفەرمێ کانە یەصوم تسع ذی الحجە، نۆیە هەر نۆ ڕۆژەکەی مانگی ذی الحجەی گرتۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، واتە نۆمینەی حاجیانی پێ دەڵێن خۆمان، هەر نۆکەی گرتۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە ئاخر ڕۆژیان ڕۆژی عەرەفەیە. ئەگەر کەسێکیش ئەمەی پێ ناکرێ بەهۆی ئیمان زەعیفیەوە، بەهۆی نەخۆشیەوە، بەهۆی عوزرەوە، بەهۆی کەسابەتەوە، ئەمە سونەتێکە بیکی خێرێ گەورە دەستەکەوێ، بەڵام ڕۆژی عەرەفەتان بیر نەچێ، پشتیوان بەخوا ئەوانەی کە زیندوین، بەخوا ئێستا سوێن بەخوا کەس خەڵک هەیە ئەوەی کە لەبیری نییە ڕۆژی عەرەفەیە بە ڕۆژوو بێ، بەڵام وەڵڵاهی ناگاتە عەرەفە، ئەمرێت. هەیشە سەتاسەد خۆی ئامادە کردووە بۆ ڕۆژووگرتنی ڕۆژی عەرەفە، بەڵام پێش عەرەفە وەفاتەکە، وەڵڵا خوای گەورە پاداشتی بۆ دەنووسێت، چونکە نیەتی گرتنی ئەو ڕۆژەی هەبووە. بۆیە جەژن مردن ناوەستێنێ، ئاگاداری خۆمان بین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێت ڕۆژووگرتنی ڕۆژی عەرەفە ڕۆژێک پێش جەژن، ئینشەڵا ئومێدم وایە بێگومان دەبێتە کەفارەتی ساڵێکی پێشووت و ساڵێکی دواییت. جا ئەگەر پێت خۆشە خوا لە گوناهی دوو ساڵت خۆش بێت، تۆی تاوانبار شەو و ڕۆژ خەریکی گوناه و تاوانی، یعنی ئەوەندە ئیمانەکەت لاوازە کوژاوەتەوە نەتوانی، ئەگەر نۆیەکەش ناگریت خۆ ڕۆژێکی لێ بگرە، دوانی لێ بگرە، سیانی لێ بگرە، ئەگەر هەر ناشتوانی ڕۆژی عەرەفەت لەبیر نەچێ، گوناهی دوو ساڵت ئەوەرێنێ، زۆر پێویستت پێیەتی بۆ قیامەتت، گوناهی دوو ساڵت لە کۆڵ دەبێتەوە بۆ قیامەتت. بۆیە ئینشاڵڵا ڕۆژی عەرەفە خۆتان و ماڵ و مناڵتان بە ڕۆژوو بن، پشتیوان بەخوا. ئەگەر ڕۆژەکانی ترشتان پێ نەکرا دەتوانن عیبادەتی تێدا ئەنجام بدەن غەیری ڕۆژوو گرتن. یا ڕەبی خوا لە گوناهەکانمان خۆش بی، لە گوناهی دایک و باوک و مردووەکانمان خۆش بی. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. یەکێتر لەو خێرە گەورانەی کە لەم دە ڕۆژەدا پێویستە ئەنجامی بدەین زیاتر خێر و سەدەقەیە. هەژارەکان. بەخوا هەندێکیان خەمی جژنیان لێ هاتووە. مەڵێ هەژار نییە، هەژار هەیە و خەڵکی دلۆ ڕیبەڕێسان فێڵباز و درۆزنیش هەیە، بەڵام هەژاری ڕاستەقینەش هەیە. هەژارێ خەمی لێ هاتووە، مناڵەکانی داوای جلوبەرگی لێ ئەکەن ناتوانێت بۆیان بکڕێت. با موسڵمانان غیرەت و ئیمانمان بجوڵێ، با مناڵی هەژارەکانیش وەکو ئێمە جەژن بکەن، با مناڵی هەژارەکانیش لەگەڵ ئێمەدا دڵخۆش بن وەکو منداڵەکانی ئێمە، بۆیە ئەوانتان لەبیر نەچێ. ئەزانی فەقیرە ئەوەندەی توانات هەیە جلوبەرگیان بۆ بکڕە، ئەوەندەی کە توانات هەیە خواردنیان بۆ بکڕە، دڵخۆشیان بکە. نازانێ بۆ چۆن جلوبەرگ بۆ منداڵەکانی دابین بکات، نازانێت چۆن خواردنیان بۆ دابین کە. بۆیە ئەگەر چوویتە ماڵێکی فەقیر و هەژار ئەوەی کە داینا بۆت بە دڵت نەبوو لە خۆت بایی مەبە، لە خۆت بایی مەبە، بزانە کوڕی کێی کچی کێی. ڕۆژێک بوو باوکی ئێمە و باپیری ئێمە و بە نەنک و داپیرەی ئێمە ساوەر و دۆینەشی دەست نەگەوت بیخوات. بۆیە تۆ بزانە کوڕی کێیت و لە کێیت، پێویست ناکە ئەونە لە خۆت بایی بی. ڕۆژێک بوو باو باپیری ئێمە گەنمێکی دەست ناکەوت بیکا بە نانێک بۆ خۆی لەگەڵ مناڵەکانێ بیخوات. کەواتە وەڵا ئەمە چی، ئەمە کەی چەرەزەوە، ئەمە کەی شەربەتەوە، ئەمە کەی ساردیە. تۆ زێ بەخۆتا بچۆرەوە، تۆ بزانی چیت لە خۆبایی لوت بەرز کابرا ئەوەنە توانای هەیە. بۆی ئاگامان با لە خۆمان بێ، ئاگامان لە هەژارەکان بێ، گاڵتەیان پێ نەکەین، ئەگەر یارمەتیان بدەین یارمەتیان بدەین، ئەگەر نا با گاڵتە و سوکایەتیان پێ نەکەین. خەڵکی وای دەڕاتە ماڵ خەڵکی گاڵتە بە هەموو خواردنەکانیان دەکا. ئەم سواڵکەرانە مەکەی چەرەزە دایان ناوە، سواڵکەر نییە، خۆت نەدی بدیت، خۆت لوت بەرزی. دەی ئەگەر ڕاستەکەی ئەوەنە بەغیرەت و ئەوەندە عاقڵ و چاکی ڕێک و پێکی ئەوەنە موئەدەبی، 4 کیلۆ چەرەزی باشی بۆ بکڕە، ئەگەر داینێ لەو کاتە گلەیی بکە. با لە خۆمان بایی نەبین. هەژار و فەقیرەکان پێویستیان بە یارمەتییە، پێویستیان بەوەی دڵخۆشیان بکەین نەک دڵیان تون بکەین. دەچێتە ماڵەکەی لە جیاتی ئەوەی دڵخۆشی کا خەمباری دەکات. ئەوە کەی چکلێتە دایناوە؟ تۆ قە چێ بەسەری براکەم؟ وەریگری وەریگری وەری ناگری پێویست ناکە گاڵتە بە هەژار و فەقیرەکان بکەی. ئەو ڕۆژی عیبادەتە، ڕۆژی دڵخۆشیە، ڕۆژی ئەوەی کە بە خەڵکیەوە ڕابوێری. بۆیە با ئاگامان لە هەژار و فەقیرەکان بێ. بە دڵنیایەوە پێتان ئەڵێم بەپێی حەدیث پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، بەپێی قەولی پیاوچاکان و خواناسان، وەڵی خێر و سەدەقەکردن لەم 10 ڕۆژەدا گەورەترە لەوەی کە لە مانگی ڕەمەزانە کردت. وەڵای دەرکردنی زەکات، ئێستا خەڵک بە عام زەکات دەرەکا مانگی ڕەمەزان دەرێکا، ئەڵێ زۆر خێرە، بەڵام دڵنیا بە ئەم 10 ڕۆژە خێرترە، زۆر زۆر خێرتریشە. کەس زەکاتەکەی خۆی نایەڵێتەوە بۆ ئەم ڕۆژانە. ئەگەر زەکاتەکە ئەم 10 ڕۆژە دەریکەی خێرترە لە مانگی ڕەمەزان، لەبەر ئەوەی کە حەدیثێ زۆر لەبارەیەوە هاتووە و مانگی ڕەمەزانیش الحمدا زەکات زۆرە، بەڵام ئەم مانگە کە هەر جەژنیش لە پێشیەوەیە لە دوایەوەیە، دوایەوە جەژن دێت، جەژنێک لە پێشمانەکە جەژنی قوربانە. بۆی ئینشاڵڵا زەکاتان هەیە لە مانگە دەریکەن لەم 10 ڕۆژەدا خێرێ گەورەیە و خێر و سەدەقەش بکەن و یارمەتی خەڵکی فەقیر و هەژار بدەن و گاڵتەشیان پێ مەکەن، سوکایەتیان پێ مەکەن، چونکە خوایەک هەیە دەتوانێ وات لێ بکا دەنکێ گوڵە بە ڕۆژە دەست نەکەوێ بیخۆی. خوا ئینتیقام و تۆڵەی زۆرە بۆ ئەو کەسانی کە لوتیان بەرزە. خاڵێکی تر لەو خاڵانی کە گرنگە لەم 10 ڕۆژەدا ئەنجامی بدەین پشتیوان بەخوا قورئان خوێندن. بەپێی حەدیث پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەموو پیتێک لە پیتەکانی قورئانی پیرۆز کە تۆ دەیخوێنی 10 خێرێ دەسەکەوێ. خوای گەورە دەوڵەمەند و سەخیە. گومانت لەوەدا نەبێت لەم 10 ڕۆژەدا پێویستە زیاتر لە مانگی ڕەمەزان قورئانەکەت بەدەستەوە بێ نەک مۆبایلەکە. تەشبیهات نەبێ ئەمە بۆتە قورئانی خەڵک ئەمڕۆ. پەنا بەخوای گەورە جیاتی قورئان خەڵک ئەمەی بەدەستەوەیە. ئەوە سەرگەردانییە. من ناڵێم هەر بەکاری مەهێنە، بەڵام هەموو شتێک سنووری خۆی هەیە، هەموو شتێک سنوورێکی تایبەتی خۆی هەیە. قورئانی پیرۆز لەم 10 ڕۆژەدا خێری زیاترە لە ڕۆژەکانی تر و لە مانگی ڕەمەزانیش. بۆیە ئینشاڵڵا قورئان لەبیر نەکەی لەو 10 ڕۆژەدا وە کاتەکانی تریش بە هەمان شێوە. پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم ئەو ڕۆژەی کە خەڵکی زیندوو ئەبێتەوە، کە زیندوو ئەبیتەوە هەموو کەسێک لە گۆڕەکەی دەرەچێت دەرەوە. پێغەمبەری خوا فەرموێ صلی الله علیه وسلم ئەو ئینسانێک کە ئەهلی قورئان بۆ قورئان خوێن بووە، قورئانی خوێناوە، کاتێک کە لە گۆڕەکەی دەرئەچێ کەسێک دێک بەرەو ڕووی دەڵێ دەمناسیت؟ ئەڵێ ناتناسم، ناوەڵا تۆ کێی؟ ئەڵێ من قورئانم، من قورئانم. ئەو قورئانەی کە بە شەو و بە ڕۆژ دەتخوێنا ئێسەوە هاتووم بۆ لای تۆ بۆی پشتیوان بەخوا شەفاعەت بۆ بکەم لای خوای گەورە. تخوا لەوە خۆشتر هەیە کاتێک کە لە گۆڕەکە دەرئەچیت قورئان لەگەڵ تا بێ، قورئان پێشەوای تۆ بێت، لە پێشی تۆوە بێت. اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. پێغەمبەری خوا فەرمووی صلی الله عليه وسلم قورئان بخوێنن چونکە لە قیامەتە قورئان دێ شەفاعەتمان بۆ دەکا بۆ کەسێک کە خوێناوێتی. بۆیە هەر کاتێک ئەگەر پێت خۆشە ئەو ڕۆژەی کە لە گۆڕەکەت دەرئەچی قورئان لەگەڵ تا بێت، دەی لە دنیادا قورئان بخوێنە. مانگی ڕەمەزان ئەم دە ڕۆژە کاتەکانی تر سەعاتێک دوو سەعات بۆ قورئان دابنێ، واز لە مۆبایل بێنە، ئەوەندە بە دەستەوە نەبی چاوت لە دەست داوە. کورە ئینسان عەقڵی لە دەست داوە، هۆشی لە دەست داوە، ماریفەت و پیاوەتی و چاکە و خزمایەتی و هەموو شتێکمان لە دەست داوە بۆ هۆی مۆبایلەوە. زۆربەی نەماوە ئەڕۆتە ماڵی کابرا وەڵای بە پیاوت نازانێ خەریک مۆبایلەکەیەتی. کاکە بۆ لای تۆ هاتوومە عەیبە عەیب بەسە تێرە نەخوا لە فەیسبوک تێرە نەخوا لە ئەنتەرنێت. ئێ هەموو شتێک سنووری خۆی هەیە کاکە گیان. خوێش کاتێک ئەیکەی ناو چێشتەوە بێ سنوورێکی خۆی ئەگەر پڕی بکەی ناخورێ کەس ناتوانێ بیخوا. هەموو شتێک سنووری خۆی و هەموو شتێک بە قیاسی خۆی. خەریکی قورئان بن. ئیمامی خالید کوڕی وەلید ڕەزای خوای لێ بێ لە سەرەمەرگا ئەگریا. دەیان فەرموو بۆچی ئەگریت؟ قورئانەکەی بەرز کردەوە فەرمووی شغلنا عنک الجهاد. جیهاد ئەی قورئانی پیرۆز وەڵڵای بەهۆی جیهادەوە بۆی تێکۆشان لە پێناو خوادا نەمتوانی بە پێی پێویست بتخوێنمەوە. خوێنایەوە وەک من تۆ نەبوو. بەڵام ئێمە دەڵێن شغلنا عنک الجهاز، جیهاز نەک جیهاد. ئێمە دەڵێن قورئان بەهۆی جیهاز و مۆبایلەوە تۆمان لەبیر چوو. بۆیە ئەو جیاوازی ئیمامی خالید کوری وەلی لەگەڵ ئێمەدا زۆر جیاوازە. ئەو لە جیهاددا بوو، لە پێناو خوادا شارە و شار وڵاتە وڵاتێک کرد، ئێمەش خەریکی مۆبایلەکانمانین. قورئان بخوێنن، ئەو ڕۆژەی کە لە گۆڕەکەت دەرئەچی بە ڕووت و قوتی قورئان لەگەڵتایە و لای خوا شەفاعەتت بۆ کە. شەفاعەتی قورئانیش هیچ گومانێکی تێدا نییە، 100% قبوڵە. بۆیە قورئان لەبیر مەکەن. ئاخر خاڵ خۆشەویستان، قوربانیمان لە پێش، پشتیوان بە خوای گەورە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێت إن على كل أهل بيت في كل عام أضحية. هەموو ماڵێک لە هەموو ساڵێکدا قوربانیەکی لەسەرە. تۆ مەڵێ وەڵا کاکە من پێرارەکە کردم، بەسێ پێرار کردم، باوکم کردی، باپیرەم کردی، ئەو نایخوا. مادەم توانات هەیە ئەبێ قوربانی بکەی. پێغەمبەری خوا فەرمووی صلی اللە علیە وسلم هەر کەسێک قوربانی نەکرد و لە توانایدا هەبوو با نزیکی نوێژی جەژن نەکەوێتەوە، نەیە بۆ لامان نوێژمان لەگەڵدا نەکە، شایستەی ئەوە نیە نوێژی جەژن بکە. ئەوە هەڕەشەیە، ڕوخسەت نییە، هەڕەشەیە. پارەت هەیە وەڵا کاکە دوو وەرەقەم پێ نیە، دوو گەڵام پێ نیە، 250 هەزارم پێ نییە بۆ قوربانی، سیارەکەی عاتڵ بێ 2 ملیۆن 3 ملیۆن پارەی پێ پارەی پێ نییە بۆ قوربانی، بەڵام ژنەکەی دەڵێ قەنەفە بکڕە، تاقمی قەنەفە کڕی بە 500 هەزار بە ملیۆنێک. پارەی پێ نییە بەڵام بۆ دنیا پارەی پێیە، بای 200 هەزار 300 هەزار ئەشیا کڕێ بۆ جەژن پارەی پێیە، بەڵام بۆ قوربانەکە پێ نییە. خوا فێڵی لێ ناکرێ، خوا ناخەڵەتێ. توانات هەیە قوربانی بکە، گرنگەوەی بکرێ، خۆت ئێکی خێزانەتێکا گرنگەوەی لەو ماڵە بکرێ. بۆی ئینشاڵا قوربانی بکەن، لەوانەیە ئاخر قوربانیتان بێ. بانی بۆ مناڵی جێدێڵی، مناڵ چیت بۆکە؟ بۆ کچ و کوڕ و زاوا و بووکی جێدێڵی قوربانی خۆت بکە، پشتیوان بەخوا، بە دڵنیایەوە خوای گەورە پاداشتێک گەورەت بۆ ئەنووسێت. بۆیە قوربانیتان لەبیر نەچێ، لە تواناتانا هەیە بیکەن، مادەم بۆ دنیا تواناتەی لای خوا عوزرت نییە. بۆ ئینشاڵا بیکەن. لە کۆتاییدا خاڵێک ئێمە باسی کەم. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم هەر کەسێک بەتەمای قوربانی بوو لەو دە ڕۆژەدا با موو لە خۆی نەکاتەوە، نینۆکی نەکا، وەکو ڕێگایەک ئەمە ئینشەڵا خۆتان لێ پارێزن. ئەمە خلافی لەسەرە ئایا ئەو نینۆکردن و مووکردنەوەی حرامە یا باش نییە، مەکروهە، خلافی لەسەرە، بەڵام خۆتی لێ پارێزە. ڕێگایەکی تریش ئەگەر پیاوێک نەتوانێت تەحەمول نەکا ئەتوانێت خێزانەکەی بیکا لە ماڵەوە، گرنگەوەی لەو ماڵە بکرێت کە لە خێزانت کردی تۆ ئەتوانی سەرت چاکەی، ئەتوانی نینۆکت بکەی، ئەتوانی سمێڵە دەستکاری بکەی بۆ نمونە ئەو کاتە، چونکە خێزانت دەکات تۆ نایکا، بەڵام خێزانت نابێ ئەو شتانە بکا و خۆی لێ ئەبێ خۆی لێ پارێزێ ئینشاڵڵا. جا بۆیە دەتوانن خۆتان بیکەن یا خێزانتان بیکا، گرنگەوەی لەو ماڵە بکرێت. بۆیە قوربانیتان لەبیر نەچێ. ئیبراهیم سەلامی خوای لەسەر بێ ئامادە بوو لە پێناو خوادا بە فەرمانی خوا کوڕی جگەرگۆشەی خۆی سەر بڕێ، تۆ ناتوانانی لە پێناو خۆدا حەیوانێ سەر بڕی؟ جا تخوا ئەگەر وانەکەین توانامان هەبێ و نەیکەین چ خێرێکمان تیایە؟ وەڵڵا هیچ خێرێکمان تیا نەماوە.